بەخێر بێن بۆ باسکردنێکی تەواوی کامێرای مۆبایلە زیرەکان. ئایا کامێرای 600 مگاپیکسلی پێوەرە بۆ باشترین کامێرا، یاخود ئایا مۆبایلی سامسۆنگ گالاکسی نۆت 9 پلەس خاوەنی جوانترین کامێرایە بۆ ساڵی 2019؟ یاخود نا. پێشەوە بیستنەوە ڕۆژ ڤیدیۆکەوە، هیوادارم لایکی ڤیدیۆکەوە سابسکرایبی کەناڵەکەتان نەبینێتێ، و ئەگەر سابسکرایبت کورد زانکۆرەتانیش سابسکرایب بکە، ئۆن کە بیکە بە ئۆڵ، با دوور درێژ نەکەینەوە بۆ باشترین ناڕۆژی ڤیدیۆکەوە. تەمان لە سەرەتادا ئەم ڤیدیۆیە بەڕاستی زۆر بەسوود دەبێت بۆ یاری پێتان کرا ئەم ڤیدیۆیە بۆ هاوڕێکانی خۆتان بنێرن، و ئەم ڤیدیۆشدا کۆتایی سەیرکەن بۆ یە کە ڕیکۆمێند بێتەوە بۆ کەسانی تەرەگە سەیری ڤیدیۆی تر بکەن. لەم ڤیدیۆیە سێ مۆبایل من بەنوونە دەهێنمەوە: مۆبایلی یەکەم شاومی می نۆت 10، مۆبایلی دووەم سامسۆنگ گالاکسی نۆت 9 پلەس، مۆبایلی سێیەم ئایفۆنی 11 یاخود بە گشتی زنجیری ئایفۆنی 11. ئەگەر سەیری وێنە یەکەم بکەن لە نێوانی ئایفۆنی 11 و می نۆت 10، سەیرکەن ئەگەر بە وێنەی ستاندارد وێنەی سەرەکی سەیرکەن لە ڕووی ڕەنگەوە و لە ڕووی بابڵێ ڕووناچیەوە، ئایفۆنی 11 ڕووناکترە کە خاوەنی کامێرایەکی 12 مگاپیکسڵیە، بەڵام شاومی می نۆت 10 خاوەنی کامێرایەکی 108 مگاپیکسڵیە. بەڵام ئەگەر ئێستا بین سەیرکەین کە زوومی دەکەین، کامێرای می نۆت 10 جوانترە. بۆ زووم کردن می نۆت 10 زۆر جوانترە، بەڵام بۆ باوڵێن بۆ وێنەیەکی ئاسایی کە پێکەوە وێنەیان بگری بۆ ڕەنگ و بۆ ڕووناکی بۆ شتەکانی تەرەگەسەیەکی ئایفۆنی 11 جوانترە. بۆیە باوڵێن پێوەر نییە ئەگەر مۆبایلێک کامێراکەی 108 مگاپیکسڵ بێت لە ڕووی ڕەنگەوە زۆر جوان بێت، یاخود لە ڕووی ڕەنگەوە یانی لە هەمووان جوانتر بێت، یاخود لە ڕووی فۆکسەوە، بەڵام بۆ زووم کردن زۆر زۆر جوانتر دەبێت، یاخود کە تۆ دەتوێ شتێک زووم بکەیت لە ڕووی نووسینەوە یان لە ڕووی هەشتی شتر بێت، کامێرای 108 مگاپیکسڵەکە جوانتر دیار. بۆ نمونە ئەگەر سەیری کرد نمونەیەکی تر، سەیری ئەم وێنەیەکە لە نێوانی سامسۆنگ گالاکسی نۆت 9 پلەس لەگەڵ شاومی می نۆت 10 گیراوە. سەیری کرد نۆت 9 پلەس ڕەنگەکەی زۆر زۆر جوانترە، سەوزایی دارەکان لەگەڵ بابڵێن فریزی عەرزەکە ئەگەر سەیری کرد نۆت 9 پلەس زۆر زۆر جوانترە، خۆتەوە دەبینن. بەڵام کاتێک کە زوومی دەکەیت، کاتێک کە زوومی دەکەی سەیری کە بزانن چۆن دەبێت سەیری ئەو تۆپە بکەن، نووسینی تۆپەکە، نووسینی سەر تۆپەکە لە شاومی می نۆت 10 جوانتر دیارە وەک لە نۆت 9 پلەس. کە سەرەتا سەیرتان کرد، ڕاستەوخۆ لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی ڕەنگی گەڵاکان، لە ڕووی ڕەنگی دارەکە و عەرزەکە و فریزی عەرزەکە، ڕاستەوخۆ ئەڵێ نۆت 9 پلەس جوانترە، بەڵام کە زوومی دەکەی می نۆت 10 جوانترە. بۆیە ئەوەشت بۆ دەردەکەوێت، واتە لێرە ئەوە بۆ من و بۆ ئێوەش دەردەکەوێت کە کامێرای 108 مگاپیکسڵ زیاتر فۆکس دەخاتە سەر زوومکردن، نەک زۆر ڕەنگ و شتەکان. بۆیە ئەگەر تۆ سەیری بابڵێن، ئەگەر تۆ بابڵێن نۆت 9 پلەست لابێت کە ڕسمێکی دەگری یا کە ڕسمی شتێک دەگری لەوانەیە ڕسمەکەی تۆ یاخود مۆبایلەکەی تۆ لە شاومی می نۆت 10 جوانتر بێت و باشتریش بێت بۆ تۆ، بەڵام لە یەک کاتا می نۆت 10 بۆ کەسێک زۆر باشە ئەگەر وێنە زۆر ئیشی بە زوومکردن بێت، ئەوە لەو حاڵەتەیە می نۆت 10 بۆ ئەو زۆر باشە. بەڵام بۆ حاڵەتێک یان بۆ کەسێک ئەگەر زۆر گرنگی بە زوومکردن نەدات، ئەوە نۆت 9 پلەس یاخود ئایفۆنی 11 پرۆ یاخود پرۆ ماکس، ئەوە بۆ ئەو باشترە. بۆ نمونەیەش تر بۆ وێنەی شەو، تەبعەن ئەگەر سەیری ئەم وێنەیە بکەن، ئەمە وێنەی شەوە لە نێوانی ئایفۆنی 11 لەگەڵ شاومی می نۆت 10، کە شاومی می نۆت 10 کامێرای 108 مگاپیکسڵی هەیە و ئایفۆنی 11 کامێرایەکی 12 مگاپیکسڵی هەیە. لە ڕووی شەوەوە ڕاستەوە بۆتان دەردەکەوێت کە ئایفۆنی 11 زۆر زۆر جوانترە. بۆ وێنەی شەو زۆر کاریگەری لەسەر سۆفتوێری مۆبایلەکە هەیە، دەبێت خۆشتان بزانن شاومی هەتا ئێستا بە تەواوی نەیتوانیوە ڕووکارێک بەرهەم بهێنێت کە تۆ مۆبایلەکە لە پەکەتا دەشتێنی بێکێشە بێت. بۆ نمونە مۆبایلێکی وەکو شاومی می نۆت 10 کە نرخەکەی 430 دۆلارە، تەواوی منە ڤیدیۆیە لە شاومی کەم ناکەمەوە، تەنها ڕاستیتان پێ دەڵێم بۆ کەسانی کە زیاتر لە بەشی کامێرە شارەزا بن کە کامێرە بەس ئەوە نەتۆ بڵێ مۆبایلەکە 108 مگاپیکسڵ کامێرایەکی باشی هەیە. بەڵام شاومی ڕاستی هەتا ئێستا نەیتوانیوە گرینگییەکی باش بە سۆفتوێرەکەی بدات کە تۆ مۆبایلەکە لە پاکەتا دەشتێنی سۆفتوێرەکەی باشت بێکێشە بێت. دووبارە سەیری وێنەکە بکەنەوە،
سەیری وێنەکە دەکەی ڕاستەخۆ ئایفۆن 11 پرۆ زۆ زۆر جوانترە، ئایفۆن 11 زۆ زۆر جوانترە لە ڕووی ئەو گەڵایە، لە ڕووی دارەکە، لە ڕووی ئەو مێزەی کە دانراوە کە زوومی دەکەی بۆ نمونە سێکێتە زووم کرێ لە ڕووی کورسیەکە، لە ڕووی مێزەکە ئایفۆن 11 زۆ زۆر جوانترە. مینۆتدا تەلخە، خۆتان دەیبرێن تەلخە و تۆدێک سپیترە، شتەکان لە ڕووی وێنەیشەوە تۆدێک سپی دەردەخە، بۆی ناشرین دەبێت کەتی کامێراەکە 120 مگاپیکسڵە، لەوانەیە بڵێ DxOMark 120 پێداوە. تەمام، من بەڕاستی لە دوای ڕاگەیاندنی شاومی مینۆت دە و ئەنجامی نمرەی نۆدەی پلس و ئایفۆن 11 ئەمانە هیچی قەیەکم بە DxOMark نەماوە. لەوانەیە بڵێ تو یوتیوبەرێکی 11000 سابسکرایب بیتۆ کوردێکی بەخۆت بە مێسیێک بۆ کۆفۆنێکەوە چۆنە بێ قسە بکەی، بەڵام خۆ منیش مرۆڤ بوو، منیش کەمێک شارەزاییمە لە بوارەکە هەیە و ئەتوانین ڕێخۆمان بڵێن سۆبی یوتیوبەرەکانی تریش بڕوایان بە DxOMark لێن بەو نەسەر مەسەر بوو دەبۆست لیەکی لە ڤیدیۆەکانی بە شێوازی قسەکە ئەڵێ نمرەکانی DxOMark ڕاست نیە لە هەنێک حاڵەتە، لەوانەیە زۆر بەسەنە ڤیدیۆتان بینی بێت. بەرحەڵ، لە بەشی دووەم، ئێستا دەچینە سەر ئەو ڤیدیۆی کە مارکۆس برۆنلی ناسراوە بە MKBHD. دوێنێ ڤیدیۆیەکی بڵاو کردەوە کە کامێرای مۆبایلەکانی تاقی کردەوە. خۆتان بینیتان دوێنێش پۆست مەسەری کرد کە لە کۆتاییدا، لە کۆتایی ئەنجامەکە، مۆبایلی سامسونگ گالاکسی نۆدی پلاس جوانترین کامێرای جیهان بۆ مۆبایل بۆ 2019 ڕاگەیەنرا. زۆر بەیان بەڵدایان چۆنە بێ وابێت چۆنە بێت. تەوانە ئەو تاکردنەوەی مارکۆس برۆنلی لەسەر چییە؟ لەسەر دەنگدانی خەڵکە کە وێنەکانیش دادەنێت بە هیچ شێوێک ناوی مۆبایلەکە نانووسێت، دەنگدانەکە بەردەوام دەبێت، هیچ کەسێک نازانێەوە مۆبایلی ئەوە مۆبایلی لە کۆتاییدا با بڵێن ناوی مۆبایلەکان ئاشکرا دەکرێت لەسەر وێنەکان. اینجا کەس نازانێەوە ئەگەر جمهوری ئایفۆن بێ و ئایفۆنە یانەوە جمهوری سامسۆنگی کام وێنە بە مۆبایلیی سامسۆنگ گیریاوە. ئەنجامی کۆتایی سامسونگ گالاکسی نۆدی پلس باشترین کامێرا و جوانترین کامێرە هەیە بۆ ساڵی 2019 بە پێی دەنگدانی خەڵک. بەڵام شتە سەیرەکە چی بوو؟ وان پلەسی 7T پرۆ ئایفۆنی 11 پرۆ ماکسی لەناوبرد، یاخۆ لێی بردەوە لە هەنگاوی یەکەم. ئەمە وێنەیە، ئەو وێنەیە کە بە ئایفۆنی 11 پرۆ لەگەڵ وان پلەسی 7T پرۆ گیراوە کە 170 خەڵک وتوویان وان پلەسی 7T پرۆ جوانتر بووە. ئەنجامی دواتر کە زۆر بەڕاستی سەرسڕهێنەر بوو گالاکسی SDE شاومی مینۆدەی لەناوبرد کامێرایەکی 12 مگاپیکسڵی وەتە. ئەم گالاکسی SDE دوو کامێرا هەیە، بەڵام مینۆدە 5 کامێرا هەیە. ئەگەر سەیری وێنەکە بکەن، ڕاستی مینۆدە زۆر زۆر لە ڕووی ئەلوانەوە زۆر زۆر ناشرینە. سەیری ئەم دامەوە چۆن بەڕەشی دەری خستووە؟ 193 خەڵک گوتوویانە گالاکسی SDE جوانترە. ئەم بەڕاستی تۆش دووشی شۆک بووم. ئەگەر سەیرکەن لە با بڵێن لە کۆتا ئەنجام، لە کۆتا ئەنجام پێش کۆتا ئەنجامی ئەوەی کە سەیر بوو گالاکسی نۆدەی پلاس مەیت 30 پرۆی لەناوبرد بە وێنەی کە خۆتان دەبین وێنەی ئی وێنەی سی 161 خەڵک گوتوویانە گالاکسی نۆدەی پلاس جوانترە لە هوای مەیت 30 پرۆ. ئەم ئەنجامە چۆنە؟ لانەی بڵێن چۆن مەیت 30 پرۆ کامێرەکەی تر مێگاپیکسڵە 121 هێناوە لە DxOMark کەتی نۆدەی پلەس 170 هێناوە. ئەگەر سەیری ئەو وێنەیە بکەن، تەبەن ئەو وێنەیە وێنەی سەرەوە بریتێ لە مەیت 30 پرۆ، وێنەی خوارەوە بریتێ لە سامسونگ گالاکسی نۆدەی پلەس. ئەگەر خۆتان سەیری کەن و خۆتان دادپەروەر بن، ئەبێ ئەم بڕیارە بدەن کە لە ڕووی ئەلوان و لە ڕووی ڕەنگەوە سامسونگ گالاکسی نۆدەی پلەس جوانترە. جگەلەوەش ئەم وێنەیە بە دۆخی پۆرتریت نەگیراوە، بە دۆخێکی ئاسایی فۆتۆ گیراوە کەتی ئەگەر سەیری کەی هواوی مەیت 30 پرۆ دواوی تۆدێ تەلخ کردەوە. ئەگەر دوو لە ڕووی ئێوە سەیری کالەی ئەم کوڕە بکەن لە ڕووی دەرخستنی کالەکەەوە، لە ڕووی ڕەنگەکەەوە، لە ڕووی تەرتیبات خۆتان بینن، سامسونگ گالاکسی نۆدەی پلەس جوانتر دەرکەوتووە وەک لە مەیت 30 پرۆ. واتە شەرن DxOMark بڵێ 121 جوانترین کامێرای بۆ جیهان هەبێت. اینجا هیوادارم ئەم ڤیدیۆیە سوودێکی بەوی خۆشەویست گەیاندی بێت و هیوادارم هەمووتان سەیری ئەم ڤیدیۆیەکەن و ئێستا دەزانم سەری دەکەن، بەڵام هیوادارم هەتاوە کۆتایی هاتبن. زۆر سوپاس بۆ یەکەتا هەستا لەگەڵم بوون. هەتاوەکو ڤیدیۆیەش تر، ئەسلامو عەلەیکوم و ڕەحمەتوڵاهی وەبەرەکاتوو.